ئەی پێغەمبەری خوا عەلەیهی سڵات وسەلام، ئەمە زینای کرد، خۆت دەزانی، چۆن تۆ نوێژی لەسەرەکەی؟ ئایا ئەوانەی تاوانی گەورەیان ئەنجامدا دەشۆردرێن، نوێژ دەکرێت لەسەریان، کفن دەکرێن، لە گۆڕستانی مسلمانان دەنێژرێن یان نا؟ أصحاب الكبائر مسلمانان دەفەرمن هم مسلمون، ئەوانە مسلمانن بەهۆی ئەو تاوانانەوە، مادەم موحیدن لە ناخە و لە کردەوەکانیانە، بەڵام تووشی ئەو گوناهە گەورە هاتوون، ئەوانە بە مسلمان دەژمێردرێن و نوێژیان لەسەر کتێ و کفن و دفنەکرێن لە قەبرستانی مسلمانانە بە بەڵگانەی خوارەوە. پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام هەر فەرموودەی کە ئەو ئافرەتەی تووشی زینا هات، پێغەمبەر عەلەیهی سڵات وەسەلام ئەمری کە ڕەجم کرا، لە دواجارا فەرمی والذی نفسی بیده لقد تابت توبة، تۆبەیەکی تەواوی کردووە و لە کۆتایی فەرموودەکەی ثم أمر بها فصلى عليها ودفنت، ئەمری کرد بهێنرێ، پێغەمبەر صلی الله علیه وسلم نوێژی لەسەر کرد، کفن کرا و دفن کرا لە قەبرستانی مسلمانان. لە ڕوایەتێکی ترا فقال له النبي صلی الله عليه وسلم خيرا، پێغەمبەر صلی الله عليه وسلم قسەی چاکی لە بەرامبەر ئەو ئافرەتەکە بەو شێوەیە ئەو تاوانەی بەسرا ساغ بۆ ڕەجم کرا و فەرموو. لە ڕوایەتەکەی مسلمە فەرمێت ثم صلى عليها، دوایەوەی شۆردرا و کفن کرا هێنرا و پێغەمبەر صلی الله علیه وسلم خۆی نوێژی لەسەر کرد. ئیمامی عومەر فەرمی تصلي عليها يا نبي الله وقد زنت، ئەی پێغەمبەری خوا علیه الصلاة والسلام، ئەمە زینای کرد و خۆت دەزانی، چۆن تۆ نوێژی لەسەرەکەی؟ فەرمی لقد تابت توبة لو قسمت بين 70 من أهل المدينة لوسعتهم، تۆبەیەکی کردووە ئەگەر دابەش کرێ بەسەر 70 کەس لە دانیشتوانی خەڵکی شاری مەدینەیە بەشی هەر هەمویان دەکات. ابن عبد البر و ئیمامی قورتوبی لە تەمهید مجلد 6 لاپەڕە 331، لە تفسیر قرطبي مجلد 8 لاپەڕە 221 فەرمیان أجمع المسلمون على أنه لا يجوز ترك الصلاة على جنائز المسلمين من أهل الكبائر. مسلمانان کۆدەنگن لەسەرەوەی کە بڕواداران پێویستە نوێژیان لەسەر بکرێت تووشی هەر گوناهێک هاتبن، گوناهی گەورە بەیان بچوک. ابن الرشد لە بداية المجتهد مجلدێک لاپەڕ 253 دەفەرمێ أجمع أكثر أهل العلم على إجازة الصلاة على كل من قال لا إله إلا الله سواء كان من أهل الكبائر أم من أهل البدع. هەموو ئەهلی عیلم کۆدەنگن لەسەرەوەی کە هەر کەسێ وتبێتی لا إله إلا الله بۆ بیر و باوەڕەوە مردبێت، ئەهلی بیدع بۆ بێ، ئەهلی تاوانی گەورە بۆ بێ، ئەوانە هەمووی نوێژیان لەسەر دەکرێت. ابن القطان لە مسائل الإجماع لە إقناع فەرمێ زێدێک لاپەڕە 35 أجمعوا على جواز الصلاة على كل من مات من أهل القبلة وإن أذنب أي ذنب كان ولا يحجب عنه الاستغفار ولا الدعاء عن أحد من المسلمين من أهل الكبائر غير الملحدين. جیا لەوانەی کە ملحدن، ئەسڵەن باوەڕیان بە هیچ شتێک لە قورئان و لە سوننە نییە، ئەوانە جیان. بەڵام کۆدەنگی مسلمانان لەسەرەوەیە کە هەچ کەسی ئەهلی قیبلە بوو بێ، لا إله إلا الله هەبوو بێ، وەفاتی کرد بێ و ڕۆیشت بێ لەسەری، ئەوە هەر گوناهێکی کردبێ، تووشی هەر تاوانێک هاتبێ، نوێژی لەسەر دەکرێت.